چیانە سیاسیەکان دەکەن ئەو شێوەی کادرانی یەکێتی نیشتیمانی کوردستان ئاڵا و پۆسەرەکانی تایبەت بە هەڵبژاردنەکان لە شوێنە گشتیەکان هەڵبگرن بۆ ئەوەی سیمەی شارەکە وەکو پێشوو جوانتر ببێتەوە. هاوڵاتیانی کەرکووک ستایشی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن لە پێناو ئەو دەست پێشخەریەی کە هەڵسا بە لادانی دروشم و ئاڵا و پۆستەری کاندیدەکانی لەسەر شەقام و شوێنە گشتیەکان داواکاریش بوون لەسەر جەملایەنەکان ئەوانیش پۆستەر و دروشمەکانیان لابرن چونکە بانگە شەو پرۆسەی هەڵبژاردن کۆتایی پێهاتوو لە پێناو جوان ڕاگرتنی سیمای شارەکەش. وەک هاوڵاتی کەرکووک حەزەکەم شارەکەمان زۆر جوانبێ لە پێشکەکەی دەستخۆشی لە یەکێتی یەکەم پۆستەرەکان لادە هیوادارین لایەنەکان تریش وەک یەکێتی پۆستەرەکان لادەن و ئاڵاکان لادەن لەسەر شارەکە. تا ئێمە وەکو هاوڵاتیانی شارەکە لە دوێنێەوە بەردەوام لە هەوڵی ئەوە داین کە ئەو پۆستەر و ئاڵایەنەی کە هەڵواسراوە بۆ بانگەشە ئێستا ئەوە ماوەی بانگەشە بەسەرچوو. ئێمە پێمان خۆشە شارەکەمان هەر بە جوانی بمێنێتەوە و ئەو ئاڵایەنە لەمڕۆ بەدواوە ئەگەر بمێنێتەوە بەڕاستی بالێدا ئەبێتە هۆی ناشرینکردن و ببێتە هۆی خۆل و خاشاکی ئەوەی کە شارەکە ناشرین بکا. ئێمە وەک یەکێتی نیشتیمانی کوردستان خۆمان بە دەست پێشخەر زانی و دەست پێشخەریمان کردلەوەی کە پۆستەر و ئاڵاکانمان لێکەینەوە. وەک هاوڵاتیەکی خەڵکی شۆڕیجا هەڵساوین بە لێکردنەوەی ئاڵاکانمان لەبەرەوەی بانگەشە تەواو بووە بۆی سیما شارەکەمان جوانتر بێ و پاکتر بێ داوا لە حیزبەکان تریش دەکەین بێن پەڕۆ و ئاڵاوشتەکانیان لێکەنەوە بۆی شارەکەمان شێوازێکی جوانتر خۆی نیشان دەد. بەڕێوەبەری شارەوانی کەرکووک ڕایگەیاند کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان لە کەرکووک مۆڵەتی مانگێک دەداتە سەرجەم حیزب و لایەنە سیاسیەکان کە پۆستەر و ئاڵای خۆیان دابگرن. هاوکار بە پێچەوانەی ئەو بڕیارەی کۆمیسیۆن دەری کردووە بۆ سەرجەم لایەنەکان ئەوە تووشی سزای یاسایی دەبنەوە. لای خۆشیەوە بەڕێوەبەری شارەوانی کەرکووک سوپاسی ئەو لایەنانەی کرد کە دەست پێشخەریان کردووە لە لێکردنەوەی پۆستەرەکانیان. ئێمە شار شاری خۆمانە وەکو چۆن هەموو ئەو کیانە سیاسیانە وەکو چۆن ئەو هەموو کاندیدە بەڕێزانە بە دڵێکی گەرمەوە بە حەماسێکی زۆرەوە گەنج و خزم و دۆست و کەسی و کاری خۆیانی هێنابوو کە ڕەسمەکانیان هەڵەواسی و کە ئەچوونە سەر عەمودەکانە عەلەمێک هەڵبواسن تکایان لێکەین هەموویان با دەست بکەن بە هەڵگرتنی. و من لێرەوە دڵخۆشم کابینی بەعزێ کیانە سیاسیەکانمان بەعزێ کاندیدە بەڕێزەکانمان وا خۆیان دەستیان پێکردووە من ئەیان بینم لە جادە وەجبە وەجبە شت هەڵەگرن بەڵکو شارەکە پاک بکەینەوە جارێکی کە و بتوانین تەفەڕۆخ کەین ئەو جارە جارێکی کە بۆ ئەوی دەستکەینەوە قۆڵی لێ هەڵکەین جارێکی کە دەستکەین بە تەکمیلەکردنی تەواوکردنی جوانکاری و دروستکردنی شارە جوانەکەمان. ئێمە تەبیعی لەگەڵ مۆفەوەزەیە نازانم پارەکەی چەنە. ئێمە پارەکەی ئێمە کە من خۆم هەڵیگرم چەندێ پارەم سەرف کردووە نسبەی مەسارفی ئیداری هەیە خەم بەسەری بە پێی قانون و ئەو وختە تەقریمیانەکەم بە پێیەوە. یعنی ئەگەر بێت و من 20 کرێکاردەر بکەم 5 ڕۆژیش بکەن مەسەلەن پارەکەیان ئەکاتە 10 ملیۆن دینار 120 کەم بەسەری ئەبێتە 12 ملیۆن دینار من ئەو کیانە سیاسیە لە ڕێگەی مفەوزیەوە تەقریمەکەم. وەک پیشەی هەمیشەی یەکێتی نیشتیمانی کوردستان و بەردەوام لە پێناو جوان ڕاگرتنی سیمای شاری کەرکووک دوابەدوای تاوبوونی پرۆسەی هەڵبژاردن یەکێتی نیشتیمانی کوردستان دەستی کرد بە لێکردنەوەی دروشم و پۆستەرەکانی ئەمەش بووە هۆی خۆشحاڵی لای هاوڵاتیانی کەرکووک. شڤان محەمەد کەناڵی ئاسمانی کەرکووک. کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان ئاشکرای کرد بەهۆی پرۆسەی جیاکردنەوە و ژمارددنی دەنگەکان ئەنجامی هەڵبژاردنەکان